لە یاری لوتکە و چارەنووسازی خولی پلەیەکی کوردستان و لە کۆمەڵەی یەکەم لەسەر یاریگای دووەمی یانەی هەولێر پیشەسازی دووەم میوانداری ئاکرێی پێشەنگی کرد. لە نیوەی یەکەم یارییەکە داخراوی تەواوی بەخۆیەوە بینی و هەردوویانە لە ترسی ئەنجامەکە نەیاندەویست هێرشبەری یاری بکەن. پیشەسازی لە دوو دەرفەت نزیک بوو لە گۆڵ، لە بەرامبەردا ئاکرێ بۆ جارێکیش بەختی خۆی تاقی نەکردەوە بۆ گۆڵ تۆمارکردن. لە نیوەی دووەم تەنها پێنج خولەک بەسەر دەستپێک تێپەڕی، یوسف وریا نزیک بوو بەربەستی یەکسانی بشکێنێت، ستوون وەڵامی بۆی نەخێر بوو. لە خولەکی 63 لە جێبەجێکردنی فاوڵێکەوە ئاکرێ یەکەم مەترسی خستە سەر گۆڵی پیشەسازی و لە قەرەباڵغی شەش یاردەوە سوودی وەرگرت و گۆڵ یەکەمی تۆمارکرد. یوسف جارێکی دیکە بەختی خۆی بە لێدانێکی ڕاستەوخۆ تاقیکردەوە، ستوون بۆ جاری دووەم وەڵامی نەخێر بوو بەڕووی یاریزانانی پیشەسازی. یانە سپی پۆشەکەی هەولێر هەوڵەکانی بۆ یەکسانکردنەوەی ئەنجامەکە بەردەوام بوو، بەڵام سەرکەوتوو نەبوو. یاری بە تاکە گۆڵێکی بێ وەڵام بە سوودی ئاکرێ بە کۆتا هات. ئەڤرۆ الحمدلله سێ نقطە دیرەمای دەست خوبە ئینا ڕاستی هەر بیدایەتێ ئەڤ خود بخرێ سەندێ مەشغول کردبی کو ئەڤ سێ نقطە دەست نەدەی چونکی منافسە ما ئەڤ بی ئەگەر هات و خدا نەخواستە ئەم خسار باینا دو نقطەکی کەویتە پێش مە بەس الحمدلله سێ نقطە ما دەست خوبە ئینان مە پتر سەدارەجی خۆ قایم کرد. خۆ دەزانانی ئەمڕۆ یاریزانەکە یاریی زۆر باشمان کرد بەڵام مۆفق نەبوون لە گۆڵکردن تۆپانێشە جاروە باش گەمەی دەکەی نابەوە ئێمە یارێکی باشمان کرد بۆ بردنەوە بووین چکە ستا لە منافسەکە بڕێک دوورکەوتنەوە بەڵام ئەمە و یاریەکانی هەموو هەوڵێکی خۆمان دەین بۆی توانین خاڵ بەدەست بین پیرۆزبایی لە یانەی ئاکرێش دەکەم بەڵام بە گشتی من ئەمڕۆ دەستخۆش لام یاریزان دەکەم هەموو شتێکمان کرد تەنیا گۆڵمان نەکرد مۆفق نەبوو لە گۆڵکردن پیرۆزیان بی دووبارە. بەم شێوەیە تەنها سێ هەفتە لە یاریەکانی ئەم کۆمەڵەیە ماوە، ئاکرێ پێگەکەی لە پێشەنگ باشتر کرد و بە 24 خاڵ و جیاوازی پێنج خاڵ لە پێش بروسک و پیشەسازیە و ڕکابەری گەیشتن بە نایابیش لە نێوان ئەم سێ یانەیە ماوەتەوە. ئاکرێ دوای سەرکەوتنی بەسەر پیشەسازی ڕکابەری بە ڕێژەیەکی زۆر لە خولی نایاب نزیک بوویەوە، ئەو یانەیە کەوا تەنها وەرزێک لە خولی نایاب یاری کردووە چاوی لەوەیە جارێکی تر بگەڕێتەوە خولی نایاب و لە خەونەکەشی دوور نییە. حوسێن محەمەد، کەناڵی ئاسمانی پەیام، هەولێر.